لە سەرەتای وەرزی پاییزدا و هەروەها لە وەرزی زستاندا، واتە لەگەڵ دەستپێکردنی وەرزی سەرما، گرفتێکی گرنگی هاوڵاتیان بریتییە لە پەتا، ئەوەی کە پێی دەوترێ پەتای وەرزی. کاتێک هاوڵاتیان تووشی پەتا دەبن، هەریەکەیان پێویستە بزانن ئایا ئەم نەخۆشیە تەنها پەتایە یاخود نەخۆشێکی دیکەیە؟ ئایا بۆچی هەندێک کەس زوو زوو تووشی پەتا دەبن؟ بۆچی من بە ئاسانی پەتا دەگرم بەڵام یەکێکی دیکە بە قورسی پەتا دەگرێ؟ کاتێ تووشی پەتا دەبین پێویستە چ کاتێ سەردانی پزیشک بکەین؟ ڕەنگە هەندێک کات لە ماڵەوە بتوانین چارەسەر وەربگرین، بەڵام لە کاتی تووشبوون بە پەتا پێویستە چ کاتێ سەردانی پزیشک بکەی؟ ئایا نیشانە مەترسیدارەکان لە دوای پەتا چین؟ بۆچی هەندێک کات پەتاکە چاک نابێتەوە؟ هەروەها سەبارەت بە منداڵان، کاتێ منداڵەکان تووشی پەتا دەبن پێویستە چ کاتێ بیانبەنە لای پزیشک؟ هەروەها ئایا چارەسەری دروست هەم لە ماڵەوە هەم لە نەخۆشخانە و بە دەرمان بۆ تووشبوون بە پەتای وەرزی چییە؟ لەگەڵمان بن لەم بەرنامەیەدا وەڵامی ئەم پرسیارانەتان دەدەینەوە. پەتا یاخود هەڵامەت زیاتر لە وەرزی سەرمادا سەرهەڵدەدات، بەڵام دەگونجێت لە هەر کاتێکی دیکەی ساڵدا سەرهەڵبداتەوە. نەخۆشی پەتا نەخۆشییەکی ڤایرۆسییە بەهۆی چەندین ڤایرۆسەوە دروست دەبێت کە باوترینیان ڕاینۆ ڤایرەسە، نەخۆشیەکە هەفتەیەک بۆ 10 ڕۆژ دەخایەنێت و پاشان تەواو دەبێت. ڤایرۆسەکە لە ڕێگەی هەناسەوە دەڕواتە دەم و چاو و لوت و قوڕگ. پاش ئەوەی ڤایرۆسەکە لە دەم و قوڕگ و لوت و چاو و بۆشاییە ئێسکەکاندا دەمێنێتەوە، واتە بەشی سەرەوەی بۆریەکانی هەوا، ئەوکات کەسەکە تووشی نەخۆشیەکە دەکات. بۆیە سیستەمی بەرگری دژەتەن دروست دەکات و هێرش دەکاتە سەر ڤایرۆسەکە و تێکی دەشکێنێت. هەروەها ماددەیەکی سەوزباوی لیخن کە پێی دەوترێت mucus یاخود پێی دەوترێت ئیفرازاتی لوت دروست دەبێت و دەوری ڤایرۆسەکە دەدات، هەروەها ڤایرۆسەکە دەگرێت. لە کاتی دەرکردنی ئیفرازاتی ناو لوت ڤایرۆسەکە فڕێ دەدرێتە دەرەوە، هەروەها لە کاتی قوتدانی ڤایرۆسەکە ترشی گەدە ڤایرۆسەکە دەکوژێت. بەهۆی دروستبوونی مادەی mucus لە لوتدا، لوت دەگیرێت و پژمە و کۆکە بۆ نەخۆشەکە دروست دەبێت. هەروەها مادەی mucus لە بۆشاییە ئێسکەکاندا کۆدەبێتەوە و نەخۆشەکە تووشی سەرئێشە دەکات. وردە وردە نەخۆشەکە بەسەر ڤایرۆسەکەدا زاڵ دەبێت و نیشانەکانی کەم دەبێتەوە. پەتا نەخۆشیەکی باوە و لە جێگایەکی وەک وڵاتی ئەمریکا ساڵانە نزیکەی 1 ملیۆن کەس تووشی پەتای ڤایرۆسی دەبن. بەرنامەی تەندروستی بە سپۆنسەری نەخۆشخانەی بەخشین. بۆ باسکردن لە پەتای وەرزی، پەتای ڤایرۆسی، ئەوەی کە پێی دەوترێ common cold لە گەورە ساڵاندا. میوانداری بەڕێز دکتۆر دیلان عارف عەلیمان کردووە، پسپۆڕی نەشتەرگەری قوڕگ و لوت و گوێ. کاک دکتۆر سپاس بۆ ئامادەبوونت. سەرچاوم، بەخێربێن سەرچاوم. سەلامەت بی. دکتۆر گیان ئەمانەوێ باسێک لە پەتای وەرزی بکەین بە شێوەیەکی گشتی، ئەوەی کە لە ناو خەڵکیدا بڵاو دەبێتەوە لە سەرەتاکانی وەرزی سەرمایە، ئەوەی کە پێی دەوترێ common cold. سەرەتا با بزانین پەتای وەرزی هۆکارەکەی چییە و پاشان ئەو نیشانانەی کە بۆ نەخۆشێکی دروست دەکات چییە؟ بەخێربێن سەرەتا پەتای وەرزی یاخود بە مستەڵەحێکی تر هەڵامەت کە لەناو خەڵقا بەرباو و ناسراوە، بریتییە لە هەوکردنێکی ڤایرۆسی. هۆکارەکەی چەنەها جۆر ڤایرۆسە، تقریبا حدودی 250 بۆ 300 نوع ڤایرۆس ئەیکات، بەڵام لە هەمووی زۆرتر ڤایرۆسی ڕاینۆ ڤایرۆسەکە ئەیکات. بە درێژایی ساڵ ئامادەیی هەیە لە ناو خەڵقا، بەس بە تایبەت لە وەرزی پاییز و وەرزی زستانە زیاتر دەبێت. واتە کاک زۆر ئەگونجێ لە بە درێژایی ساڵ هەر کاتێک بێ ئێمە تووشی پەتا ببین. بەڵێ بێگومان، بەڵام لە وەرزی سەرمایە، وەرزی پاییز، وەرزی زستان زیاترە. زۆر باشە کاک زۆر. پەتا نیشانەکانی چییە؟ ئێمە بە چی پەتا جیا بکەینەوە لە نەخۆشیەکانی دیکە؟ پەتای هەڵامەت با بڵێین ئەوەی کە ناسراوە لەناو خەڵقا، نەخۆشەکە سەرەتا بە مەجموعەیە نیشانەی سووک دەست پێەکە، لەوانە قورگخورانن، قورگ ئێشەیەکی کەم، لوت تەڕبوون، کۆکەیەکی بەسیت، لەگەڵیا هەنێ جار لەشداڕزان کە پێوترێ بێهێزی لەگەڵ ئازاری سەر و جەستە بە گشتی. ئەمە نیشانەکانە ئەگەر تەنها بەس پەتا بێت و کێشەی کە بەدوایە نێت. زۆر باشە کاک دکتۆر. هەندێ جار ئەگەری هەیە ئەم نیشانانە لەگەڵ نەخۆشیەکی دیکە تێکەڵ ببێ واتە ئەوەی لە زانستی پزیشکی پێی دەوترێ differential diagnosis واتە هەموو نەخۆشێک کە ئەم نیشانانە لە زاری جەنابتەوە وەک پسپۆڕێکی قوڕگ و لوت و گوێ گوێ لێ ئەبێت ئایا مەرجە پەتای بێ یاخود ئەگونجێ ئەمانە نیشانە بن بۆ کۆمەڵی نەخۆشی دیکە؟ بێگومان نیشانەکانی پەتا لە زۆر نەخۆشیکەوە نزیکە بۆ نمونە زۆر زۆر هاوشێوەی ئینفلۆنزایە زۆر هاوشێوەی سەرەتای نەخۆشیە درێژخایەنەکان بابەتی HIV ئایدز و ئەمانە بە شێوەی پەتا نیشانەکانی دەرەکەوێت زۆر جار هەوکردنی قوڕگ و قوڕقوڕاگە هەوکردنی گیرفانەکانی دەموچاو با بڵێم بە شێوەی کە جیوبەکان. نیشانەکانیان زۆر زۆر لەیەکەوە نزیکن بەڵام ئەوەی کە پەتا جیا ئەکاتەوە عادەتەن کاتێکی هەیە بۆیە تێپەڕی کات زۆربەی نەخۆش ئەگەر کێشەی تری نەبێت کێشەی مەناعەی نەبێت کێشەی نەخۆشی درێژخایەنی نەبێت عادەتەن لە بینی حوت ڕۆژ بۆ 10 ڕۆژ پەتاکە ئەمێنێتەوە و ئەڕوات بە شێوەیەکی ئاسان و بەسیتی ئەمێنێتەوە کە قورس بوو ئەو کاتە ئەبێ بیر لە دەستنیشانکردنی جۆری نەخۆشیکە بکەینەوە. زۆر باشە واتە کاک دکتۆر پەتا پێویستە لە ماوەی حەوت بۆ 10 ڕۆژدا کۆتایی پێ بێت. مەفروزە وابێت. زۆر باشە ئەگەر بەڵام نەخۆش ئەگەر کێشەی پێی نەبێت. کێشا ڕەنگە نەخۆشی دیکە بێ. هەنێ نەخۆش هەیە خاصەن ئەوانەی کە کێشەی دابەزینی ئاستی بەرگری لەشیان هەیە وەکو نەخۆشی شەکرە نەخۆشی زەخت نەخۆشی ئایدز ئەو حاڵەتانە عادەتەن زیاتر ئەخایەنێت بۆ کۆرسی چارەسەرەکەی زیاتر ئەخایەنێت یعنی تا تەواوە بێ زیاتری پێچێ ئەوانەی کە جگەرە کێشن زیاتریان پێ ئەچێت تا چاکە بنەوە بەڵام بە شێوەیەکی گشتی حەوت بۆ 10 ڕۆژ پەتاکە ئەبێت تەواو بێ. زۆر باشە کاک دکتۆر دواتر باس لە چارەسەری پەتا دەکەین بە شێوەیەکی گشتی هەم لە ماڵەوە هەم لە نەخۆشخانە بەڵام سەرەتا با بزانین ئایا کاتێک من تووشی پەتا دەبم لە ماڵەوە هەر هاوڵاتیەک تووشی پەتا ئەبێ ئەو نیشانانەی لێ دەرکەوت کە جەنابت باست کرد پێویستە هەموو نەخۆشێکی پەتا سەردانی پزیشک بکات یاخود مەرجی تایبەتی خۆی هەیە یا با بڵێین چ کاتێک نەخۆش پێویستە بەهۆی پەتاوە سەردانی پزیشک بکات؟ نەخێر پێویست ناکە هەموو پەتایەک سەردانی پزیشک کات، بەڵام گرنگ ئەوەیە نەخۆشەکە نیشانەکانی خۆی بناسێتەوە. کە نەخۆش تووشە بێت عادەتەن ڕۆژە بۆ سێ ڕۆژ دوای وەرگرتنی ڤایرۆسەکەوە تووشی نیشانەکان ئەبێت، لەو حاڵەتەیا باشتر وایە نەخۆش لە ماڵەوە ئیسراحەت بکات، واتە لە ناو جێگا ئیسراحەت بکات، وزە کەم سەرف بکات. ئەتوانێت لە ماڵەوە ئاوێکی زۆر زۆر بخواتەوە، ئاو مەبەستمان لە شلەمەنەکانە، ئاوە، شەربەتە، شۆربایە، ئەمانە ئەتوانێت بخوا. مەجموعەیە کۆمەڵە شتیکە هەیە کە نەخۆش ئەتوانێت بیکات وەکو سەرەتایە کە کافی بێت بەس بێ بۆ ئەوەی پەتاکەی پێ بەسەر بەرێ کاتی پەتاکە بەڵام بەعزە حاڵەتێک هەیە بۆ نمونە نەخۆش بە تایبەت ئێوە باسی گەورە ساڵانەکەن بە تایبەت لە گەورەیە کە گەرمی پلەی گەرمی لەشی نەخۆش چووە سەرو 38 38 و نیو ئەبێت سەردانی پزیشک بکات چونکە ئەوە زیاتر لەگەڵ هەوکردنی بەکتریا ئەڕوا دەرەچێت لە قاڵبی ڤایرۆس و لە پەتاکە دەرەچێت نەخۆش ئەگەر تووشی کەمێک گێژی و وڕێنە بوو ئەبێ سەردانی پزیشک بکە ئەگەر گوێ ئێشەی گرت ئەبێ سەردانی پزیشکە. نەخۆش ئەگەر هاتوو سەرئێشەیەکی زیا لە حەدی گرت یا ناوچاوانی قورس بوو ئەمانە لەو حاڵەتانە ئەبێ سەردانی پزیشک بکە کە ئاقاری پەتاکە بەلای کە ئەڕۆ ئەو کاتە. زۆر باشە واتە ئەگەر ئەم مەرجانەی کە جەنابت باست کرد پێویستە هاوڵاتیان سەردانی پزیشک بکەن بۆ چارەسەرکردنی پەتاکەیان. بێگومان. زۆر باشە کاک دکتۆر ئەوەی کە باست کرد لە ماڵەوە پێویستە چی بکا بە شێوەیەکی گشتی چارەسەری پەتا بوو لە ماڵەوە ئایا دوای ئەوەی کە دێنە لای پزیشک ئەگەر بە کورتی پێمان بڵێی ئێوە وەک پزیشکانی پسپۆڕی قوڕگ و لوت و گوێ کە پسپۆڕێکن کار لەگەڵ ئەو نەخۆشانەیە ئەکەن کە تووشی پەتا بوون ئایا چارەسەرتان چییە بۆ ئەم نەخۆشانە؟ سەرەتا نەخۆشەکە کە یەتە لای ئێمە ئەبێ بزانین هۆکاری هاتنەکەی چیە بۆچی هاتووە چی وای لێکردو کە سەردانی پزیشک کات عادەتەن پەتا. بە خودی خۆی وا لە نەخۆشەکە ناکات سەردانی پزیشکی پسپۆڕ بکات. زۆر جار ئەچێتە لای پزیشکێکی گشتی، ئەچێتە بنکەیەکی تەندروستی بۆ چارەسەری سەرەتایی. کێتە لای ئێمە وەکو پێم وتی ئەبێت بزانین هۆکاری سەردانەکەی چێت لەسەر ئەوە ئیش بکەین. ئێمە بۆچی ئەگەڕێین؟ بۆ ئەوە ئەگەڕێین ئایا ئەم نەخۆشە تووشی هەوکردن بووە بە بەکتریا؟ ئایا جیوبەکانی کێشەی هەیە؟ ئایا تووشی کێشەی گوێچکەی ناوەڕاست بووە؟ نەخۆشەکە بەهۆی پەتاکەوە؟ ئایا گەرمی پلەی گەرمی جستەی نەخۆشەکە هی ئەوەیە کە ئێمە بگەڕین بە دوای هۆکاری ترە؟ لەو حاڵەتانە هەر یەک هەر نەخۆشە و بەپێی ئەوەی کەیەتە بەردەستمان و بەپێی ئەوەی کە بەردەستی ئێمە کەوێت لە دەستنیشانکردنی نەخۆشیەکە ئەو کاتە بەپێی پێویست چارەسەری پێویستی ئێنێ. زۆر باشە کاک دکتۆر بە شێوەیەکی کورت ئەگەر پێمان بڵێی نەخۆشەکە تووشی پەتا ئەبێت ئەگەر لای جەنابیشتان نەبێت بە شێوەیەکی گشتی بە پێی زانستی پزیشکی چارەسەری ئەم پەتایە چییە؟ سەرەتایی لە ماڵەوە نەخۆش وەکو پێم وتی ئەوەی کە زۆر زۆر گرنگە نەخۆش ئەبێ ئیسراحەتێکی تەواو بکات لە ماڵ لە ناو جێگایە دوو شلەمەنیەکی زۆر بخواتەوە مەبەستمان لە زۆر چێ ئەگەر ڕۆژی پێش و پێش پەتاکە ئەگەر لە ڕۆژێکە پێ شش پەرداخ ئاوی خواردێتەوە وەک نمونە باسی ئاو ناکەین وەک نمونە ئەگەر پێ شەشێکی خواردێتەوە ئیسا بێ بیکە بە دە بە دوانزە ئەبێ شلەمەنی زۆر بخواتەوە نەخۆش سوود زۆر لە شربەتەکان ئەبینێ ئاوی لیمۆ ئاوی پرتەقاڵ میوەکان بە گشتی سوودی هەیە بۆ نەخۆش مۆز بەهێ بیبەری سەوز خڕەکان باریکەکان ناوە ڕێژەیەکی زۆر ڤیتامین سی تایە. بیرمان نەچێ نەخۆش ئەبێ ئەگای لە خۆی بێت نەبێ بە هۆکار بۆ بڵاوبوونەوەی پەتاکە بە ناو خەڵکی ترات واتە ئەبێت قاپ و قاچاخی خۆی بە تەنیا جیا بکاتەوە بەکاری بێنێ لە کاتی پژمین و کۆکینە باشتر وایە دەسەسڕ کلینکس بەکار بێنە و کە تەواو بوو کلینکسەکە یەکسەر فڕێیات. یا ئەگەر دەستی نەکەوت بەداخەوە لای ئێمە نەخۆش ئاوا ئەکا ئەکۆشێت ئەوە زۆر زۆر هەڵەیە بەکارهێنانی چاڵایی ئانیشک بەم شێوازە نەخۆش بەکاری بێنێت ئەوە زۆر زۆر باشە هەم ڕێگرە بێت لە بڵاوبوونەوەی پرشی کۆکە و پژمەکەی هەم دەستی خۆشی پیس نابێت پاک و خاوێنی بە شێوەیەکی گشتی زۆر زۆر زەڕورە بۆ ڕێگریکردن لە بڵاوبوونەوەی نەخۆشەکە شتنی دەست بە ئاو و سابوون بە جوانی هەم کارێکی چاکە. یەکێ لە شتە گرنگەکان کە نەخۆش ئەبێ بیکات غەرغەرەکردن بە ئاو خوێ و بە ڕێژەی پزیشکی. سە ئاو خوێاوی حازر هەیە لە بازار ئەگەر نەشبوو نەخۆش ئەتوانێ نیو کەوچک خوێ لە پەرداخێکی ئەمەنە ئاو بیگرێتەوە غەرغەرەی پێ بکە ئەمە یارمەتیە ئازار و ناڕەحەتەکەی قورگی کەمەکاتەوە هەنێک بۆچوون هەیە تاوان تا ئیسا لە کتێبا نییە بەڵام بۆچوونە کە بەحسی لەسەر کراوە توێژینەوەی لەسەر کراوە ئەڵێ تێکەڵکردنی سرکەی سێو لەگەڵ هەنوین و غەرغەرە پێکردن زۆر زۆر یارمەتی نەخۆشەکان ئەیات بۆ ئیسراحەتکردنی قورگ و گەرویان. یەک نقطەیکە هەیە ئەوی زۆر گرنگە پەتا ئەو نەخۆشانی تووشی پەتا بن هەوڵ بن زیاتر هەوای شێدار هەڵمژن واتە لە ژوورەکەیانە لەو شوێنی کە تیانان ئەگە بتوانن ژوورەکە شێدار بکەن زۆر زۆر باشترە لەوەی کە ژوورەکەیان وشک بێت چونکە شێکە وا ئەکات ئەو بەڵغەم و ئەو ئیفرازاتانەی کە دروست ئەبێت بە ئاسانتر نەخۆش فڕێ و تووشی هەوکردنی بەکتریا نەبێت بۆ دووەم جار. وەک چارەسەر وەک داو دەرمان بۆ سەرئێشەیەکی زۆر بۆ تاکە نەخۆش ئەتوانێت شتی بەسیت بەسیت بەکاربێنێ ئەوانەی کە بەدەستی لە دەرمانخانەکان ئافرۆشن بۆ نمونە خەپلەی پاراستۆڵ حەبی پاراستۆڵ حەبی پرۆفین ئەمانە ئەتوانێ بەکاری بێنێ ئەگەر کێشەی تەندروستی نەبێ ڕێگر بێ لە بەکارهێنانی ئەو جۆرە دەرمانانە. بەنسبەت ئەوانەی کە لوتیان ئەگیرە و لوتیان زۆر تەڕە و دوایی ناڕەحەتیان ئەکا لە کێشەی هەناسە ئەتوانن بە خاخی یا پەمپی ئاوخێاو بەکاربێن و پاشان فن بکەن لوتیان پاککەنەوە بۆ ئەوەی لوتیان بکرێتەوە بتوانێ هەناسە بات. هەنێ نەخۆشەیە کە بەڵغەم و کۆکەی زۆرە ئەوانە ئەتوانێت دەرمانی شلکردنەوەی بەڵغەم بەکاربێنن بەڵام ئەوە لە حاڵەتێکە ئەگەر نەخۆشکە لە ساسە تەکید بێت کە کێشەی کەی نییە. جا ئەگەر وا نەبوو باشتر وایە لە ڕێی پزیشکێکەوە ئەوەی بۆ بنووسرێ. زۆر باشە کاک دکتۆر، سەبارەت بە بەکارهێنانی دەرمان بۆ چارەسەری ئەو پەتایە، ڕەنگە لە هاوڵاتیانی خۆمان گرفتێکی زۆر هەبێ بەهۆی کەمی هۆشیاری تەندروستیەوە. بەشێکی زۆری هاوڵاتیان، ئێمە پزیشکین بە بەردەوامی نەخۆشەکان ئەبینین، گرفتیان ئەوەیە کە بە بیر و ڕای خۆی داوای دەرمانێک ئەکا کە پێی دەوترێ ئەنتیبایۆتیک، ئیلتیهابات، زۆرێک لە هاوڵاتیان چ خۆیان سەربەخۆ یاخود لە جێگایەک کە دەرمانی لێ ئەفرۆشرێ بە دەستێ توانی دەرمان وەربگری بۆ پەتایەکی ئاسایی پەتایەکی ڤایرۆسی وەک جەنابت باسی دەرمانەکانت کرد ڕاستەوخۆ دەرمانەکانی ئیلتیهاب دژە بەکتریا جەماعەتی ئەمۆکسیل و سوپراکس و بابەتەکانی دیکە بەکار دەهێنن ئایا قسەی جەنابت چیە لەو کاک دکتۆر بارەوە؟ قسەکەو زۆر تەواوە بەڵام بە زۆر بەداخەوە پەتایەکی ڤایرۆسی ئەو دەرمانەی کە وەری ئەگرێت نەخۆشەکە و ئەنتیبایۆتیکانەی یا دژە بەکتریانەی کە نەخۆش وەری ئەگرێت هیچ سوودێکی نیە وەکو وایە حەوێک یا دەرمانێکی گەچی خواردبێ بۆ نمونە وەکو تەشبیه نەبێت چونکە تۆ دەرمانێک ئەی بۆ شتێک کە وجودی نییە تەنانەت دوو زەرەر لە خۆتێ یەکەم load ێکی زۆر خەیتە سەر جگەر و گورچیلەت کە دەرمانێک وەرگرتە سوودی نییە. دوو وا لە میکرۆب و لە بەکتریاکانەکەی بەرگریەکی زیاد دروستکە بەرامبەر بۆ دەرمانە کە کاتێ لە کاتەکانە پێویستە بوو بە فعلی پێویستە بوو ئەو دەرمانە کەوەرەگری ئیش ناکات بەداخەوە زۆر بەکاریات بەڵام هیچ سوودێکی نییە بۆ پەتا دژە بەکتریا هیچ سوودێکی نییە. زۆر باشە کاک تۆر کەواتە مافی هاوڵاتیە کە بە هیچ شێوەیە سەربەخۆ دەرمان وەرنەگرێ ئەگەر دەرمانێکیشی وەرگرت بۆ کەمکردنەوەی نیشانەکانی ئەگەر دەرمانی دژە بەکتریای تێدا بوو داوای ڕوونکردنەوە بکات جا چ لەو کەسەی دەرمانەکەی پێفرۆشێ یا تەنانەت ئەگەر پزیشکیش پێی وت تۆ پەتای ڤایرۆسیت هەیە و دەرمانی ئیلتیهاباتی بۆ نووسی پێویستە داوای ڕوونکردنەوەی لێ بکا. بێگومان ئەوەی کە نەخۆش ڕێگە پێدراوە بە ستاندەری جیهانی تاوان لای خۆمان نەختێ زیاتر فراوان بووە بەداخەوە کە ئەو قسەکەم بەڵام ئەوەی کە ڕێگە پێدراوە بۆ نەخۆش تەنها ئەو دەرمانانەیە کە کەمێک نیشانەکان کەمەکاتەوە نەخۆشیەکە کورت ناکاتەوە پەتای ڤایرۆسی هەڵامەت یا پەتای زستانامەی کە خەڵق باسیەکات ئەبێ کاتەکەی خۆی تەواو کات بە هیچ دەرمانێک کەم نابێتەوە بەڵام ئەو دەرمانانەی کە نەخۆش وەریەگرێت تەنها بۆ کەمکردنەوەی نیشانەکانە مەسەلەن سەرئێشەیەکی کەمتر بێ سەرئێشەکەی تای هەیە تاکەی دابەزێنرێ ئەوەی کە نەخۆش ڕێگە پێدراوە چەند دەرمانێکی بەسیتە بۆی نییە لەوە زیاتر بەکاربێنێت تاکو دەستنیشانکردنی نەخۆشەکەی بە تەواوەتی بۆ نەکرێت لایەن پسپۆڕێکەوە بەکارهێنانی دەرمان بەو شێوازە هەڵەیەکی زۆر گەورەیە. زۆر باشە کاک دکتۆر ئەوەی کە ماوەتەوە باسی بکەین ئایا پەتای ڤایرۆسی بە شێوەیەکی گشتی باسمان کرد نەخۆشیەکی ئاساییە و خۆی سوڕەکەی تەواو دەکات و دەتوانین کۆمەڵێ دەرمان بەکار بهێنین بۆ کەمکردنەوەی نیشانەکانی بەڵام ئایا ئەگونجێ لە پەتایەکی ڤایرۆسی ئاساییەوە کۆمەڵێک گرفتی تەندروستیمان بۆ دروست ببێ ئەوەی کە پێی دەوترێ complication؟ بێگومان بێگومان کاک دکتۆر بۆ وەکو نمونەیە پێتان ڵێم ئەوانەی کە کێشەی کۆڵەکەی لوت و ڕەفەی لوتیان هەیە کە تووشی پەتای ڤایرۆسیە بن زۆر جار ئەبێ بە هەوکردنی دووەمین بەهۆی بەکتریاوە هەوکردنی جیوبەکان چونکە نەخۆشەکە ئەو ئیفرازاتانی کە هەیەی بە ئاسانی پاک نابێتەوە لەبەر چەند خەلەلێکی توێکاری کە لە لوتی نەخۆشەکە هەیە ئەیکا بە هەوکردنی جیوبەکان زۆر جار نەخۆش ئەوانەی کە ناتوانن فن بکەن ئەو ئیفرازات و چڵکەی کە لە لوتیانە هەیە لە ڕێی لوتەوە بێننە دەرەوە هەیە هەڵی ئەمژە و قوتیاتەوە ئاتەنەوە نەخۆشانە مەعیدەیان تێکەچێت دڵتێکەڵانیان تووشە بێت زۆر جار ئەبێ بە هۆکاری التهابی قەسەبات التهابی سیەکان لەو نەخۆشانەی کە جگەرەکێشن جوڵەی مولولەکانی ناو بۆری هەناسەیان زەعیفە، عادەتەن ئیفرازات کۆ ئەبێتەوە ئەبێ بە هەوکردنی دووەمین واتە بە بەکتریاش یەتە ناوەوە بێگومان کێشە دروستەکە. لە هەنێ نەخۆشە بە تایبەت لە مناڵە کە بابەتەکەی ئێمە نییە ئێستا بە تایبەت لە مناڵە تووشی هەوکردنی گوێی ناوەڕاستیان ئەکات زۆربەی زۆریان چونکە بۆری ئۆستاکی کە گوێی ناوەڕاست بە پشتی لوتەوە بەسێتەوە لە مناڵە کورتە کراوەیە ڕێکە. ئەمە وا ئەکا میکرۆبەکە سەرکەوێت بەرەو گوێی ناوەڕاست، هەوکردنی گوێی ناوەڕاستیان تووشە بێت، هەنێ نەخۆش ئەگەر چارەسەری لە کاتی خۆیان وەرنەگرێت دەبێتە هۆی دڕاندنی پەردەی گوێن. کێشەکان بەڵێ مومکینە پەتا کێشەی گەورەتری لێ بکەوێتەوە، بەڵام بە گشتی نەخۆشییەکە یەت و ئەڕوات بەبێ کێشەی قورس کە تووشی نەخۆشیەکەی بکا. زۆر باشە کاک دکتۆر ئەوەندە پێمان بڵێ ئایا پەتای ڤایرۆسی common cold کوتانی هەیە یاخود نا؟ نەخێر. پەتا ئەوەی کە بە rhinovirus تووشە بێت یا ئەوەی کە پێوترێ هەڵامەت وکو ناوە کوردەکەی کە پێوترێ پەتا، ئەمە بە هیچ شێوەیە کوتانی نییە. با خەڵک لی تێک نەچێت، کوتان بۆ دەردی ئەنفلوەنزا هەیە، ئەویش ساڵانە پێش وەرزی سەرما ئەکرێ بۆ نەخۆشی بکرێت، بەڵام مەرج نییە ئەوەی بۆی ئەکرێت تووشی پەتایە تووشی ئینفلوەنزا نەبێت. باشە چونکە ئینفلۆنزا وەکو ئەزانین تەنها یەک chain ڤایرۆس نییە، یەک strain ی تایبەت نییە، یعنی یەک جۆر ڤایرۆس نییە، هەر ساڵە و جۆرێک یەت. چەند ساڵە لەمە پێش ئینفلۆنزای بەراز پیا بوو بەهۆی جۆرە ڤایرۆسێکەوە، پێشتر ئینفلۆنزای باڵندە ئەگۆڕێت، بەڵام بەگشتی vaccine یا کوتان بۆ ئینفلۆنزا ئەبێت. وا باشتریشە بۆ ئەو کەسانە بکرێت کە بەرگری لەشیان زەعیفە، ئەوەیش لە ڕێی پزیشکەوە دیاری ئەکرێت. هەمومان دەزانین پەتا نەخۆشیێکی ئاساییە. پەتا لە ماوەی هەفتەیەک بۆ 10 ڕۆژدا وردە وردە کۆرسی ڤایرۆسەکە تەواو دەبێت و نەخۆشەکە چاک دەبێتەوە. پەتا مەترسی گەورەمان بۆ دروست ناکا، گرفتی تەندروستی گەورەمان بۆ دروست ناکا، بەڵام ئێمە خۆمان بە دەستی خۆمان لە کاتی تووشبوون بە پەتادا گرفتی تەندروستی بۆ خۆمان دروست دەکەین. ڕەنگە بڵێن بۆچی؟ بۆچی کاتێک نەخۆشیەکە خۆی نەخۆشیەکی ئاساییە، بەڵام خۆمان بە دەستی خۆمان نەخۆشیەکە لە خۆمان قورس دەکەین و گرفت بۆ خۆمان دروست دەکەین. زۆرێک لە هاوڵاتیان بەداخەوە لە کاتی تووشبوون بە پەتا لەبەرئەوەی هۆشیاریەکی تەواویان نییە کە پەتا چییە و هۆکاری پەتا چییە، سەربەخۆ دەرمان بەکاردەهێنن یاخود دەچنە جێگایەک کە دەرمانی لێ دەفرۆشرێ، کەسێک کە لە ڕووی زانستییەوە ڕێگای پێ نەدراوە دەرمانی دژە بەکتریا بدات، دەرمانی لێ وەردەگرێت و بەکاری دەهێنێ. خۆشەویستان بۆچی بەدەستی خۆمان گرفت بۆ خۆمان دروست دەکەین؟ لەبەرئەوەی پەتا هۆکارەکەی ڤایرۆسێکە پێی دەوترێ rhinovirus، ئەم ڤایرۆسە پاش ئەوەی تووشی گەروو و لووتمان دەبێت، واتە بەشی سەرەوەی کۆئەندامی هەناسە، نەخۆشیەکەمان بۆ دروست دەکات. نەخۆشیەکە ڤایرۆسە، هیچ پەیوەندی بە بەکتریاوە نییە. دەرمانی دژە بەکتریا، ئەوەی کە پێی دەوترێت دەرمانی ئیلتیهابات، یاخود لە ناو خەڵکیدا باوە، کەپسولی ئەمۆکسیل و شروبی cefixime و بابەتەکانی دیکە کە پێی دەوترێت دەرمانی دژە بەکتریا یا ئیلتیهابات، تکایە هاوڵاتیانی خۆشەویست ئەم دەرمانانە بەکتریا دەکوژن ڤایرۆس ناکوژن ئەو پەتای کە تۆ توشت دەبێ پزیشکەکەت پێت دەڵێ پەتایە پەتای ڤایرۆسیە هیچ پەیوەندی بە بەکتریاوە نییە واتە تۆ پێویست ناکا دەرمانی دژە بەکتریا دەرمانی ئیلتیهابات بەکاربهێنی بەڵام بەداخەوە لە کوردستانی خۆمان زۆرێک لە هاوڵاتیان فێربوون تەنانەت ئەگەر پزیشکەکەشی بۆی نەنووسێت ئەڵێ دکتۆر گیان قوڕگم ئێشەکا کەپسولەکەم بۆ بنووسە کەپسولی ئەمۆکسیلم بۆ بنووسە هاوڵاتیانی خۆشەویست تکایە دەیڵێینەوە کەپسولی ئەمۆکسیل و کەپسولەکانی دیکەی ئیلتیهاباتی بەکتریایی هیچ پەیوەندی بە چارەسەرکردنی پەتای ڤایرۆسیەوە نییە و هەروەها کاتێ خۆت یاخود منداڵەکەت تووش بە پەتا دەبێ بەبێ بینینی پزیشک بە هیچ شێوەیە شروب و دەرمانی بۆ بەکار مەهێنە. ئاساییە ڕەنگە هەندێ دەرمان یاخود هەندێ شروب بۆ چارەسەرکردنی نیشانەکان بێ، ئاوی لوتەکە کەم بکاتەوە، ئازاری قوڕگەکەت نەهێڵێ، تایەکەت کەم بکاتەوە، ئەمانە ئاساییە، بەڵام تکایە بە دەستی خۆتان گرفت بۆ خۆتان دروست مەکەن و دەرمانی ئیلتیهابات یاخود بەکتریا بەکار مەهێنن. بۆ ئەو بابەتە ئێستا لێدوانێکی کورت لە پزیشکێکی دەرمانساز وەردەگرین بزانین وتەی ئەو دەرمانسازە چیە لەم بارەوە. پزیشکێکی دەرمانساز باس لەوە دەکات کە دەرمانی دژە بەکتریا یاخود ئیلتیهابات هیچ سوودێکی لە چارەسەرکردنی پەتای ڤایرۆسیدا نییە و بە پێچەوانەوە چەندین زیانی دەبێت. دکتۆرە سڵاوت لێبێ. سپاس بۆ ئامادەبوونت. پەتای ڤایرۆسی common cold وەک جەنابت دەزانی هۆکارەکەی ڤایرۆسە. زۆرێک لە هاوڵاتیان سەربەخۆ یاخود لەسەر داوای خۆیان یاخود سەربەخۆ دەچنە جێگایەک دەرمانی دژە بەکتریا واتە ئەنتیبایۆتیک بەکارهێنن. ئایا بەکارهێنانی دەرمانەکانی ئیلتیهابی بەکتریایی هیچ تەئسیرێک لە پەتا دەکات و هیچ سوودێکی هەیە؟ ئەم نەخۆشیەی کە ئەمە لە ناو بواری پزیشکیا پێ ئەڵێن common cold، بەڵام خۆی یعنی لە ناو خەڵکاوە باوەکە بڵێن پەتای وەرزی با بڵێن بۆی بینەران باشتر تێبگەن، نەخۆشیەکی ڤایرۆسیە هیچ ڕەبتی بە بەکتریاوە نییە، یعنی. زیاتر. هۆکارەکەی ڤایرۆسە. بەڵێ هۆکارەکەی ڤایرۆسە و هیچ ڕەبتێکی بە بەکتریاوە نییە یانی. زۆر باش واتە بەکارهێنانی دەرمانی دژە بەکتریا هیچ سوودێکی نابێ بۆ ئەو نەخۆشیە؟ نەخێر بەکارهێنانی دژە دەرمانی دژە بەکتریا هیچ سوودێکی بۆ حاڵەتە نابێ و لەگەڵ ئەوەشا مزاعەفاتی بۆ نەخۆشەکە ئەبێ لەو کاتەیا. زیانی چیە دکتۆرە؟ بۆ نمونە جەنابت باست کرد بەکارهێنانی ئەنتیبایۆتیک بۆ پەتای ڤایرۆسی هیچ دەوری نیە و پێویستە هاوڵاتیان بەکاری نەهێنن. ئەی گەر من بەکاری بهێنم بۆچی خراپە؟ بۆچی ئەگەر دەرمانی دژە بەکتریا بەکار بهێنم بۆ پەتایەکی ڤایرۆسی خراپە؟ تەبعەن بەکارهێنانی هەموو عیلاجێک پەشی خۆی مزاعەفاتی هەیە یانی دژە بەکتریاش کە کە تۆ زەڕوور نەبێ وەری بگری ئەو کاتە لەوانەیە هەم مزاعەفاتی دەرمانەکەت تیا دەرەکەوێ و هەم تووشی antibiotic resistance ئەبی یانی بەکتریاکان resistance دروست ئەکەن بەرگری دروست ئەکەن ئەو کاتە بەکارهێنانی دژە بەکتریا هیچ سوودێکی لەسەر ئەو کەسانە نابێ یانی. زۆر باشە دکتۆرە وەک باست کرد بۆ پەتای ڤایرۆسی دەرمانی دژە بەکتریا ئەنتیبایۆتیک زەرور نییە ئەی نەخۆش پێویستە چی بەکار بێنێت دەرمانی دیکە هەیە بۆ کەم کردنەوەی نیشانەکان؟ نەخۆش لەو کاتە ئەتوانێت چەند گروپێکی کەی دەرمان بەکار بهێنرێ کە مزاعەفەتەکانیان وەکو ئەنتیبایۆتیکەکان نییە لەوانە ئەنتی هیستامینەکان وەکو کلۆرفینرامین وەکو دایفینهایدرامین و لۆرتین دیسلۆرتین ئەمانە ئەتیادی ئەتوانێت بەکار بهێنرێن. دەرمانانە بەڵێ. ڤایرۆسەکە لە ناو نابن تەنها نیشانەکەی کەم تەنها نیشانەکانی کەمەکەنەوە نیشانەکان کە لەو کاتەیە کە کەسەکە تووشی common cold دەبێ کۆمەڵی نیشانەی بۆ ئەبێ لەوانەیە تای هەبێ لەوانەیە سووربوونەوە هەڵئاوسان و ئەمانەی هەبێ لوتگیرانی هەبێ ئەمانە بەم ئەنتیستامینانە حەل ئەبێ لەگەڵەوە گروپێکی کەشمانەیە کە پێیان وترێت decongestant ەکان کە ئەوانەش زیاتر بۆ لوتگیرانەکەی بەکاریە ئەمەش لێرە لەم حاڵەتە ئەبێ کۆمەڵی ڕێنمایی بە نەخۆشەکە بوترێ کە تاکی بۆ مدەی چەندێک ئەم عیلاجانە بەکار بهێنرێ. بە تایبەت ئەبێت هەفتەیەک ئەتوانرێت بەکار بهێنرێت چونکە ئەگەر زیاتر لەوە بەکار بهێنرێت لەوانەیە تووشی rebound congestion ی بکات یانی دووبارە لوتگیرانی بکاتەوە ئێمە لە کاتی سەرفکردنی ئەم دەرمانانە ئەبێ ئەم مەعلوماتانە بە نەخۆشەکان بڵێن جگە لەوەش کۆمەڵێ عیلاجی کە هەیە ئەتوانێت هەر بەکار بهێنرێت ئەتوانێت ڤیتامین سی بەکار بهێنرێت ئەتوانێت بۆ تا کەمکردنەوەی تا و ئازارەکەی پاراستۆڵ بەکار بهێنرێ. دکتۆرە ئاهەنگ کە پزیشکی دەرمانسازە بۆی باسکردین کە بە هیچ شێوەیەک لە کاتی پەتای ڤایرۆسیا پێویست بە بەکارهێنانی دەرمانی ئەنتیبایۆتیک، ئەوەی کە هاوڵاتیان پێی ئەڵێن ئیلتیهابات، کەپسولی ئەمۆکسیل و بابەتەکانی دیکە کە خەڵک پێی فێر بووە، زەرور نییە و پێویست ناکا بۆ پەتا، بەڵام کۆمەڵێ دەرمانی دیکەی باس کرد کە ئەم دەرمانانە چارەسەری نەخۆشیەکە ناکا بەڵکو نیشانەکانی کەم دەکاتەوە، نەخۆش لە ناڕەحەتیەکان ڕزگاری دەبێ، وەک دەرمانەکانی ئەو دەرمانانی ئاوی لوت ناهێڵن یاخود لوتت گیراوە لوتت بۆ بەر ئەدا، حەساسیەتی قوڕگ، ئازاری قوڕگ، هەروەها تایەکەت کەم دەکاتەوە، هەموو نیشانەکانی پەتاکەت بۆ کەم دەکاتەوە، بەڵام چارەسەری پەتا ناکرێت، پێویستە خۆی تەواو بێت. منداڵانیش تووشی پەتا دەبن، واتە پەتاش یەکێکە لە نەخۆشییە دیار و گرنگەکانی منداڵان. ئەوەی جێگەی باسە لە منداڵاندا پێویستە هەندێک زیاتر گرنگی پێ بدرێ. واتە ئەو خاڵانەی کە لە گەورە ساڵاندا باسی دەکەین پێویستە سەردانی پزیشک بکەن، بەڵام لە منداڵاندا پێویستە هەندێ زووتر یاخود بە نیشانەیەکی کەمتر و بە ناڕەحەتیەکی کەمتر پێویستە سەردانی پزیشکی منداڵان بکەن. ئەوەی کە گرنگە بەلامەوە لەم بەرنامەیە باسی بکەم پێویستە بزانین کاتێ منداڵەکان تووشی پەتا دەبن زۆر زۆر گرنگە کە سەربەخۆ و لە جێگاکانی فرۆشتنی دەرمان دەرمانیان بۆ نەکڕین بە شێوەیەکی تایبەت لە مەنهەجی پزیشکیدا نووسراوە، تکایە کاتێ منداڵەکە تووشی پەتا دەبێ، تووشی کۆکە و ئاوی لووت و نیشانەکانی دیکەی پەتا دەبێ، بە هیچ شێوەیە سەربەخۆ لە دووکانەکانی فرۆشتنی دەرمان نابێ شرووبی بۆ وەربگری، لەبەرئەوەی منداڵ ناسکە و بەرگری لاوازترە، بۆیە پێویستە تەنها لە ژێر ڕێنمایی پزیشکدا دەرمان بدەین بەو منداڵانەی کە تووشی پەتا دەبن. ئێستا دەچینە لای پزیشکێکی منداڵان تا بزانین ئایا نیشانەکانی پەتا لە منداڵاندا چییە؟ کاتێ منداڵێ تووشی پەتا دەبێ پێویستە لە ماڵەوە چی بکا؟ وە ئایا چ کاتێک پێویستە سەردانی پزیشکی پسپۆڕی منداڵان بکا؟ هەروەها لە منداڵدا پەتا ئەگەری هەیە چ گرفتێک بۆ منداڵەکە دروست بکا؟ وە کاتێ پەتا چاک نابێتەوە چی ڕوودەدات؟ لەگەڵمان بن. دکتۆر شادومان پزیشکی پایەبڵندی منداڵان باسی نیشانەکان و گرفتە تەندروستیەکانی پەتا دەکات لە منداڵاندا، هەروەها دکتۆر شادومان ڕێنمایی دایکان و باوکان دەکات لە کاتی توشبوونی منداڵەکانیان بە پەتا چی بکەن. دکتۆر شادومان سپاس بۆ ئامادەبوونت. زۆر سپاس بۆ ئێوە. باس لە پەتای منداڵان ئەکەین، ئەو منداڵانەی کە تووشی پەتا دەبن ئەمانەوێ بزانین ئایا نیشانەکانی چییە کە منداڵێک پەتای ڤایرۆسی تووش بووە بە چ نیشانەیەک؟ لەو کاتانەی کە وەرز ئەگۆڕێ لە وەرزێکی گەرمەوە بۆ وەرزێکی تۆزێ. ساردتر پەتای ڤایرۆس یاخود flu بڵاوەبێتەوە، مناڵەکە گرینۆکتر ئەبێ، لوتی ئەگیرێ، ئاوی لوتی ئەبێت، پلەی گەرمی لەشی بەرز ئەبێتەوە، حەزی بۆ خواردن کەم ئەبێتەوە. زۆر باشە واتە بە شێوەیەکی گشتی ئەم نیشانانە دروست ئەکا لە مناڵەکەیا. زۆر باشە ئایا کاتێ منداڵێ تووشی پەتا دەبێ ئەگونجێ ئەم نیشانانە لە نیشانەکانی نەخۆشێکی دیکە بچن؟ واتە نەک ئەم نیشانانەی کە جەنابت باست کرد هەر کەسێک لە مناڵەکەیا بەدی کرد مەرجە تەنها پەتا بێ یا ئەگونجێ نەخۆشی دیکەیش هەبێ نیشانەکانی لەم نەخۆشیە بچێ؟ عادەتەن ئەمە لەگەڵ پەتای وەرزی یاخود flu ا ئەڕوا، بەڵام جاری وایە هەندێ ساڵ یا چوار ساڵ جارێک ئینفلۆنزایەکی تایبەت بڵاوە بێت وەکو H1N1 نیشانەی تری لەگەڵایە، جاری وایە هەندێ ڤایرۆسی ترمان هەیە Norwalk و هەندێ جۆری ترمان هەیە ڕشانەوەی لەگەڵا ئەبێ، ئازارێکی زۆری ماسولکەکانی ئەبێ، کۆکەیەکی زۆری ئەبێت و هەندێ جار کێشەی تر بۆ دڵ و بۆ سیستمی هەناسە دروست دەکات، بەڵام بە گشتی هەر لەگەڵ پەتای ئەڕوات. زۆر باشە کاتێ لە ماڵەوە منداڵێک تووشی ئەم نیشانانە یاخود پەتا دەبێ ئەوەی کە پێی دەوترێت common cold پێویستە هەموو نەخۆشێکی پەتا بێتە لای پزیشک یاخود مەرجی تایبەتی هەیە یاخود جەنابت وەک دکتۆرێکی مناڵان بە کام نەخۆشانە دەڵێی کە تووشی پەتا بوون پێویستە کا پزیشک بیان بینن؟ بەڵێ خۆی پەتاش یانی وا بڵێین حاڵەتێکی زۆر سادەیە بەڵام هەندێ جار هەنێ تەمەن و هەنێ نەخۆشی جیایەکاتەوە بۆ نمونە ئەو مناڵانەی کە لە خوار تەمەنی سێ مانگەوەن ئەگەر پلەی گەرمی لەشیان لە 38 یا 38 و نیو بەرز بووە باشتر وایە پزیشک بیانبینێ ئەو کەسانی کە پەتایان گرتووە زیاد لە دوو ڕۆژ و بەرەو سێ ڕۆژ هەر تای بە قوەتیان هەیە باشتر وایە پزیشک بیانبینێ ئەو کەسانی کە خۆیان لە بنەڕەتەوە کێشەیەکی دڵ یا سییەکانیان هەیە ئەوانەی کە نەخۆشی زگماکی دڵیان هەیە نەخۆشیەکی سییان هەیە باشتر وایە. واتە مەبەستت لەوەیە کە منداڵێک ئەگەر دڵی کون بێ پەتایەکی ئاساییش بگرێ پێویستە کا پزیشک بیبینێ. باشتر وایە بۆ check کردنەوە باشتر بۆ پشکنین باشترە و هەموو ئەو مناڵانەی کە کێشەی بەرگری لەشیان هەیە هەندێ مناڵی هەر خۆیان زگماکی بەرگری لەش با بڵێین مەناعەی لەشیان کەمە و هەندێ مناڵ هەیە لەسەر جۆرێ دەرمانی وەکو ستیرۆیدن یا دەرمانی کیمیایین کە بەرگری لەشیان دابەزێ ئەگەری هەیە تووشی گرفتەکانی پەتا ببن. زۆر باشە واتە ئەم منداڵانەی کە ئەو مەرجانەیان تێدایە کە باست کرد پێویستە پزیشک بیان بینێ. باشتر وایە پشکنین بکەن لەلایەن پزیشکەوە بۆی نەوەک توشی کێشەکانی ماکەکانی پەتا بوبێتن. زۆر باشە دکتۆر شادمان ئەمە سەبارەت بە ئەو منداڵانەی پێویستە پزیشک بیان بینێ ئایا ئەو پەتایەی کە هەموومان دەزانین نەخۆشیەکی ئاساییە ئەگونجێ گرفتی تەندروستی دیکە دروست بکا؟ ئەوەی لە زمانی پزیشکی پێی دەوترێ complication. خۆی ڕۆژی یەکەم و دووەم هەر بەو نیشانانەی سەرەتایی دێت، بەڵام جاری وایە هەوکردنەکە سەرەکەوێ بەرەو ڕێڕەوی سەرەوەی هەناسە، ئەبێتە هۆی هەوکردنی گوێی ناوەڕاست، پەردەی گوێی ناوەڕاست، کتوپڕ، جاری وایە لە مناڵی گەورەترا سەروو شەش ساڵە هەوکردنی گیرفانە هەواییەکان با بڵێین جیوب دروست دەکات لە مناڵی گەورەترا. ئەوەی کە پێی دەوترێ sinusitis. بەڵێ بەڵێ. جاری وایە هەر لە قوڕگا موشکیلەی لەوزەتێن دروست دەکات ی بەکتریایی و جەراعەت دەرەیە، جاری وایە هەوکردنەکە بەرەو خوارەوەیەت، هەوکردنی بۆریە هەناسەکانی خوارەوە دروست دەکا. حاڵەتێکمان هەیە پێی وترێ croup، ئێستا زۆر بڵاوە، بەشی سەرەوی بۆری هەناسە ئەم مەنتیقانەیان تەسک بێتەوە. مناڵەکە لە نیوەشەوە کۆکەیەکی زۆر بەقوەت دەگرێ، لە کاتی هەموو هەناسە وەرگرتنێکا خیزەی سنگی یا دەنگێکی تایبەتی لێوە پەیا بێ و سەوتیان گڕ ئەبێت. لەم کاتانە پێویستە پزیشک ڕاستەوخۆ بیانبینێت لە دکتۆر شادمان ئەو حاڵەتی باست کرد croup دەنگێکی تایبەت هەیە کە پێی بناسرێتەوە یا پێی ناسراو بێت؟ حاڵەتی croup تەسک بونەوەی بۆری هەناسەیە لەم مەنتیقەیە مناڵەکە لەگەڵ هەموو هەناسە وەرگرتنێکا سەوتی لە بڕی بۆری هەناسی تەسک بۆتەوە سەوتێک وەکو زوڕنا یاخود با بڵێین وەکو وەڕەی سەگ دروست دەکات لە کاتی کۆکەیە لە نیوە شەوانە درەنگی شەوە بە زۆری ئەو مناڵانەی کێن لە دەوروبەری کاتژمێر دووی شەوە دروست دەبێ و حاڵەتە بەرەو بەیانی. زۆر باشە دکتۆر شادمان واتە ئەگونجێ پەتایەکی ئاسایی ئەو گرفتانە دروست بکا کە ئێستا جەنابت باست کرد. گرفتی ترمان هەیە بەشی هەوکردنی ڕێڕەوی خوارەوەی هەناسە وەکو هەوکردنی سییەکان وەکو قەسەبات bronchiolitis بە تایبەتی ئەو مناڵانەی کە تەمەنیان لە خوار ساڵێکەوە لەبەرئەوەی بۆریچکە هەواییەکانیان زۆر تەسکە، بە کەمترین دەردراوی ناو بۆرییە هەناسەیەکان تووشی هەناسە توندی ئەبن، کۆکەی زۆریان ئەبێت، ئەو مناڵانەی کە لە خوار ساڵەوەن یەعنی کەم مناڵ هەیە لەو تەمەنەیا تووشی قەسەبات نەبێت و هەندێک لەو مناڵانەش کە خۆیان لە بنەڕەتدا هەستیاری سنگیان هەیە با بڵێین ڕەبۆیان هەیە گونجێ لە دوای پەتا ڕەبۆکەیان لێ هەڵباتەوە. واتە پەتا دەبێتە دەستپێکێک بۆ ئەوەی ڕەبۆکەی لێ هەڵبداتەوە. بەڵێ لە هەندێ مناڵ. زۆر باشە دکتۆر شادمان ئەوەی ماوەتەوە بڵێم ئایا منداڵێک کە تووشی پەتا دەبێ. لە هاوڵاتیانی خۆمان وا ڕاهاتوون دەچن ڕاستەوخۆ سەربەخۆ کۆمەڵێ شروبی بۆ وەرەگرن یەکێک لەو شروبانە شروبی ئیلتیهاباتە ئەوەی پێی دەوتری ئەمۆکسیل، سوپراکس، لە کاتێکا دایک و باوکی ئەم منداڵە نازانن کە ئەم حاڵەتە حاڵەتێکی ڤایرۆسیە ئایا لە کاتی توشبوون بە پەتایە پێویست ئەکا منداڵان سەربەخۆ شروب وەربگرن لە ئەو جێگایانەی کە دەرمانی لێ ئەفرۆشرێت؟ لە ڕاستیا چارەسەری پەتا بریتیە لەو دەرمانانەی کە ئازار شکێن یاخود تا دابەزێنن بە تایبەتی وەکو پاراستۆڵ بە قەترە بێ بە شاف بێ کە لە زۆربەی ماڵەکانا هەیە ئەتوانرێ بەکاربێنرێ. دەرمانی دژە بەکتریای وەکو ئەمۆکسیل و وەکو سوپراکس و وەکو ئەزیسترۆ کە خەڵکی زۆر بەکارێنێ بەڕاستی پێویست ناکا بۆ ڤایرۆس و هیچ دەورێکی نیە بەڵام ئەگونجێ کاریگەریە خراپەکانی دەرکەوێ و بۆ مستەقبەلی مناڵەکە لەوانەیە توشی هەنێ بەکتریا بێ کە ئەم دەرمانانە لە کاتی پێویستا سوودیان لێ وەرنەگرێ. واتە توشی resistant بێ. بەڵێ. باشتر وایە گەر ئەو نیشانانەی کە باسمان کرد و ماکەکانی ئەم نەخۆشیە دەرکەوت باشتر وایە سەردانی پزیشکی پسپۆڕی مناڵان بکرێ بە پێی ئەوە یاخود بە پشکنینی تاقیگەی ئەگەر هەوکردنی زۆر هەبوو لە پشکنینەکانە بە پێی ئەوە دەرمانی بۆ بنووسن. زۆر باشە دکتۆر شادمان بە کورتی هەم لە ماڵەوە هەم لە نەخۆشخانە لای پزیشک ئەگەر بۆمان بژمێری بە خاڵ چارەسەرەکانی پەتای ڤایرۆسی چییە؟ پەتای ڤایرۆسی زۆربەی نیشانەکانی یانی چارەسەرەکەی بریتیە لە پشوودان یانی ئەگەر مناڵەکە لە خوێندنگا بێ پشوو با باشترە و خواردنەوەی بڕێکی زۆر لە شلەمەنیەکان و ئاو و شەربەت بۆ قەرەبووکردنەوەی ئەو ئاوەی کە لێڕوا بەهۆی هەناسەی سەریعەوە یا بەهۆی تاوە بەگشتی هەر ئەوە یانی پشوودانە ئاو خواردنەوەی زۆرە ئازارشکێن و دابەزاندنی تای لەشێتی. ئازارشکێن و دابەزاندنی تا بە دەرمانی بڵێین پاراسیتۆڵ وانیە؟ زیاتر پاراسۆڵ شتێکە کە سەلامەت و ئەتوانرێت بەکاربێنرێت لە یانی دایک و باوک خۆیان ئەتوانن بەکاری بێنن بە شێوەی شاخ بێ بە شێوەی قەترە بێ کێشە دروست ناکات. زۆر باشە پەتای ڤایرۆسی لە منداڵدا چەنێکی پێ ئەچێ؟ واتە دایکان و باوکان ئەبێ چەنێ سەبر بگرن تاوەکو واتە دایکان و باوکان ئەبێ چەنێ ئارام بگرن تاوەکو پەتاکە چاک دەبێتەوە؟ کاتێکی دیاریکراو نیە بەڵام ڕەنگە هەفتەیەکیان پێ بچێ هەفتەیە تا دو ڕۆژ یا زیاتریان پێ بچێ لەوانەیە تا دوو هەفتەشی پێ بچێ ئەگەر پەتاکە خۆی بەبێ نیشان بەبێ کێشەی تر یانی وەکو هەوکردنی سیەکان و وەکو ڕەبۆ ئەگەر ئەوانەش دروست نەبێ ڕەنگە هەفتەیە بۆ 10 ڕۆژ یا زیاتری پێ بچێ. ئەوەی کە زۆر گرنگە لە بابەتی پەتادا بریتیە لە خۆپاراستن، واتە من پێش ئەوەی تووشی پەتا ببم پێویستە بزانم ئایا ڕێگاکانی گواستنەوەی پەتا چین تاوەکو خۆمی لێ بپارێزم، لەبەرئەوەی ڕێگاکانی گواستنەوەی پەتا لە کەسێکەوە بۆ کەسێکی دیکە زۆر ئاسانە، بۆ نموونە بە قسەکردنێکی ئاسایی لەگەڵ کەسی تووشبوو، نزیکبوونەوە لە کەسی تووشبوو، مامەڵە لەگەڵاکردنی، بەکارهێنانی ئەو شتانەی کە ئەو بەکاری ئەهێنێ، تەنانەت مۆبایلەکەی دەستیشی ڕەنگە تووشی پەتامان بکات. واتە هەم بە خواردنێک، بە بابەتێک، بە کەلوپەلێک کە بە دەستی ئەوەوە بێ و تۆ بەکاری بهێنی، یاخود بە قسەکردن و لە ڕێگەی کۆکە و پژمە و بابەتەکانی دیکەوە من ئەگەری هەیە تووشی پەتا ببم. بۆیە گرنگترین شت خۆپاراستنە. ئەو ڕێگایانەی کە پێویستە جێبەجێی بکەین تاوەکو خۆمان بپارێزین لە تووشبوون بە پەتا چییە؟ پێش هەموو شتێ پێویستە پێش نان خواردن و دوای نان خواردن بە باشی دەستمان بشۆین کە ئەمە دەیپارێزێ و پاکی دەکاتەوە لەو ڤایرۆسانەی کە ئەگەری هەیە تووشی پەتاکەمان بکا. هەروەها پاکژکردنەوەی سەر مێز، هەروەها چێشتخانە، ئەو جێگایانەی کە مێزی نان خواردن، ئەو جێگایانەی کە مامەڵەی لەگەڵدا دەکەین، بە تایبەتی ئەگەر کەسێکمان هەبێت تووشی پەتا بووبێ. ئەمە دەمانپارێزێ لە تووشبوون بە پەتا. کە ڕەنگە وەک باسمان کرد پەتاکە هەفتەیەک بۆ 10 ڕۆژ گرفتارت بکات. هەروەها بەکارنەهێنانی کەلوپەلی کەسانی دیکە، بۆ نموونە بەکارنەهێنانی کەوچکی خواردن، هەروەها پەرداخی ئاو خواردنەوە، قاپی نان خواردن یاخود هەر شتێکی دیکە کە ئەگونجێ کەسێکی دیکە بەکاری هێنابێ تۆش ڕاستەوخۆ مامەڵەی لەگەڵدا بکەیت. بەکارنەهێنانی ئەم کەلوپەلانە گرنگترین شتە. تەنانەت مۆبایل. کەسێک تووشی پەتا بووە مۆبایلەکەی بەکار دەهێنێ ڕەنگە ئەو ڤایرۆسەی کە تووشی پەتا دەکات بە مۆبایلەکەیەوە بنووسێ تۆ پێویست ناکا مۆبایلەکەی بەکار بهێنی یاخود بینێ بە گوێتەوە تەنانەت چاویلکە لە چاوکردنی کەسێک کە تووشی پەتا بووە ڕەنگە تووشی گرفتمان بکا لەبەر ئەوەی ئەو ڤایرۆسانەی کە تووشی پەتامان دەکات بە چاویلکەکەیەوە دەنووسێت و تووشی ئێمە دەبێت هەروەها ڕێگایەکی دیکەی خۆپاراستن لە پەتا بریتییە لە جیاکردنەوەی ئەو کەسەی کە تووشی پەتا بووە، بۆ نموونە کەسێک لە ماڵەوە، لە شوێنی دەوام، لە شوێنی کارکردن تووشی پەتا بووە، پێویستە جیا بکرێتەوە. لە کەلوپەلێکی دیکەدا نان بخوا، لە جێگەیەکی دیکەدا بخەوێ، مامەڵەی ڕاستەوخۆی لەگەڵدا نەکەی، لەبەر ئەوەی ئەمە دەبێتە هۆی ئەوەی تۆ بە تەواوی پارێزراو بی لە تووشبوون بە پەتا. ڕێگایەکی دیکە بەکارهێنانی کلێنسە لە کاتی کۆکە یاخود پژمە، دوای ئەوەی کە پژمەیەکت دەکەی یاخود دەکۆشی، کلێنس بەکاردەهێنی تاوەکو ئەو ڤایرۆسە بڵاو نەبێتەوە و ڕاستەوخۆ فڕێدانی کلێنسە بەکارهێنراوەکە دوای دوای ئەوەی بەکارت هێنا. هەروەها ڕێگایەکی دیکە بریتییە لەوەی هەرکات من هەستم کرد کە نیشانەکانی پەتام هەیە، ڕاستەوخۆ ئەو ڕێنمایانە جێبەجێ بکەم کە پێویستە بۆ تووشبوون بە پەتا ئەنجامی بدەم. پێ دەنێینە وەرزی سەرما. بەرنامەی ئەمجارەمان کە باسکردن بوو لە پەتای وەرزی و ئەو پەتایەی لە وەرزی سەرمادا زیاد دەبێت کۆتایی هات. تا بەرنامەیەکی دیکە خواتان لەگەڵ، هیوادارین هەمووتان دوور بن لە نەخۆشیەکانی وەرزی سەرما. بەرنامەی تەندروستی بە سپۆنسەری نەخۆشخانەی بەخشین.